کاتژمێرێک بەر لە کردنەوەی دەرگای بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی. هاوڵاتیەکی زۆر لە سەردا وەستاون بۆ ئەوەی بچنە ژوورەوە. زۆر بەکەمی ئەم دیمەنە لەم بەڕێوەبەرایەتیە دەبینرێت. بەڵام ئەوە چەند ڕۆژێکە هاوڵاتیان بە شێوەیەکی چەر سەردانی ئەم بەڕێوەبەرایەتیە دەکەن. هۆشیار لە کاتژمێر حەوتی بەیانییەوە هاتووە. بەڵام پاش تێپەڕبوونی نزیکەی سێ کاتژمێر بەسەر دەستپێکردنی دەوامدا، هێشتا کارەکانی بۆ نەکراوە. سا حوتی بەیانی و هاتون بۆ ئێرە ئەوە ئێستا سەرم بەرکەوتی ئێستا نە و سێ نەفەرم لە پێشەوەی ئێمە لە بەیانی لە سەرە وەسای هیوایتیا یەکسەری خۆی کابەشورە کابران ناوەسێ نۆرە بڕێکە خۆی پیاگە یەتە ژوورەوانە. سیستمی نوێی پاسپۆرت چەند مانگێکە کاری پێدەکرێت کە پێشتر بۆ دەرهێنان و نوێکردنەوەی پاسپۆرت تەنها یەک ئامێرکاری پێدەکرا. بەڵام ئێستا بۆ پاسپۆرتی ئەلیکترۆنی 6 ئامێرکار دەکات و کاتێکی زیاتری پێویستە کە بە بۆچوونی هاوڵاتیان ئەوە هۆکارێکی سست بەڕێوەچوونی کارەکانە. هاوکات وەرگرتنی وادەی سەردانی بەڕێوەبەرایەتی پاسپۆرت لە ڕابردوودا هەفتەی یەک ڕۆژ بۆ یەک کاتژمێر دیاری کرابوو. بەڵام ئێستا ئەوە گۆڕاوە بۆ 4 ڕۆژ کە ئەوەش هۆکارێکی دیکەیە بۆ ئەوەی هاوڵاتیان زۆرتر سەردانی پاسپۆرتی سلێمانی بکەن. ئەو هاوڵاتەی کە مەعیدەکەی بۆ مۆبایلەکەی هاتووە توانی سەعات 9 لەوێ بە لەوێیە، بەڵام ئەوەی کە وتراوە پێی سەعات 1 لەوێ بە هەر سەعات 9 لەوێیە، سەعات 8 لەوێیە یا سەعات 7 لەوێیە، ئێتۆ مەعیدەکە سەعات 1 بۆ لە حەوتی بەیانییەوە دەی لە مەعیدەکەی خۆت ئەوەرە چۆڵترە، ئێمە باشترە، دەستکراوەترە بی، ئاسودەترە بی، بەڵام کە هەمووی کۆوە بێتەوە لە یەک کاتە ئەوە گەورەترین کێشەیە و توش ناتوانی پێی بڵێ بڕۆ سەعات 1 و 2 وەرەوە بە پێی مەعیدەکەی خۆت بۆ لەبەرەوەی ئەو لە بەیانییەوە دوو سەعات پێشەوەی من دەرگای دایرە بکەمەوە وەستاوە. ئەم قەرەباڵغی فشارە زۆری کە لە پاسپۆرتی سلێمانی دروست بووە نیشانی پرسیاری لای بەرپرسانی فەرمانگەکەش دروست کردووە. بەشێکی هاوڵاتیان هۆکارەکی بۆ نوێگەری لە سیستەمی نوێی پاسپۆرت دەگەڕێننەوە. هەر بەرپرسانی پاسپۆرتیش داوا دەکەن هاوڵاتیان هاوکاریان بن و ئەگەر پابەندی ئەو وادە ئەلیکترۆنیە بن کە بۆ نوێکردنەوە یاخود دەرهێنانی پاسپۆرت بۆیان دێتەوە، ئەوە ئەم قەرەباڵخیە دروست نابێت. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.